وەڵای خەریک بوو جەڵتە لێم با لێرە، ئەوەنە بێ تاقەت بووم، وەڵی دڵم پڕ بوو. زیانەکانە بە چەند ئەخەم بڵێندرێ؟ وەڵا نزیکەی 17 ملیۆنەکە بێت، نزیکەی ئەو بای دەفتەرێ زیاوە بێ وردەواڵە، هەمووی ئەشیای سەیارەی من. بەخێر بێ سەر ئەو چاوانم. وەڵای ئەم دوکانەی من بە قوربانێ بم، دوو جۆر شتی تیا بوو، جۆرێکیان ئەشیای سەیارە بوو، زینەی سەیارە بوو، جوانکاری سەیارە بوو، جۆرێکیان ئەشیای زۆپا بوو، زۆپاوشم تیا چاکرد. بەخوا ئەو خانانە هەمووی پڕ بوو لە پلیتە. دەوری 30 ساڵێکە لێرام، ئەم 30 ساڵە هەرچی چەند ساڵە ڕەنج، ئەم 30 ساڵە ڕەنجم هەمووی ئەم دوکانە بوو، ئەوە تا هەمووی سووتاو بووە بە قەرەبوو. بەخوا نزیکەی بایی 17 ملیۆن دینار شتی تیا بوو، هەمووی بووە بە قەڵون، بایی یەک 250 تیا نەماوە، هەمووی سووتاوە. تێگەیت؟ جا ئیتر نازانم. داواکاریم لە کاک باڤێڵێ، چۆن کاک باڤێڵ پێی وتین، وتی ئەم دوکانەتان تازە کەن و هەموویمان تازە کردووە، پارەمان تیا خەرج کرد، بە قەرز پارەمان هێنا، دوکانەکانمان تازە کردووە. ئاوایش بێ بە دەممان و یارمەتیمان با قەرەبوومان بۆ بکات و ئێمە بە گوێی ئەومان کرد، ئەویش بە گوێی ئێمە بکا، سوپاسی ئەکەین. داواکاری چی لە حکومەت هەیە؟ لە حکومەت وەڵا بێ قەرەبوومان بۆ بکاتەوە، چونکە ئێمە جیلێکی فەقیرین، بەخوا هیچمان نییە، ئەمە نەبێ هیچمان نییە. ئەمە داهاتی ئێمە ئەم دوکانانەیە، غەیری ئەمانە هیچم نییە، بەخوا نە معاشم هەیە نە هیچ شتێکم نییە لەسەر ئەرزا. ئەو عارەبانەمە لەگەڵ ئەو دوکانە و عەشیانە هەمووی بووە بە خەڵوز. تۆ کەی هەواڵی ئاگرەکەو 20؟ وەڵا ئەم بەیانی پیاوتم بە پەلە هاتم سەیرەکەم، هاتمە سەر چی خۆشگار هەر نەمبینایە، وەڵای خەریک بوو جەڵتە لێم با لێرە، ئەوەنە بێ تاقەت بووم، وەڵای دڵم پڕ بوو. زیانەکانە بە چەند ئەخەم بڵێندرێ؟ وەڵا نزیکەی 17 ملیۆنەکە بێت، نزیکەی ئەو بای دەفتەرێ زیاوە بێ وردەواڵە، هەمووی ئەشیای سەیارەی من، ئەشیای سەیارەیە و ئینە پڵیتە و شوشەیە، پڵیتە و شوشە. هیچ ساڵێکیش بەقەی ئەمساڵ شتم نەکڕێ، بەخوا هەمووشی یەکسەرێتی، نیوەی پارەکەم ناوە، بەخوا قەرزارم، ئایسە و شتانە قەرزارم لەسەری. ئەرە بەخوا قەرزارم لەسەری. هیچ بۆ دەرنەچووە؟ نەوەڵا تا سەیری کە بزانێ هیچی تیایە بە عەمەل بێ. بەخوا ئەم دوکانە هەر ناڵێ دوکان بوو، هەر ئەڵێ شتی تیا نەبوو، خۆ پیاوە بینیوێتی، بەخوا پڕ بوو لە شت، هیچی تیا نەماوە تا خۆی بینی سەیری. عەرەبانەکەشی توانەوە، عەرەبانەکە تواوە توان، تایە شتەکانی هەموو تواوە، هەر ئەڵێ هیچی تیا نەبوو.